لەناو هەرێمی کوردستان کەسانێکیش کە باوەڕیان وا پێویستە جیهاد بکرێ ئەمڕۆ ئەوانش گەیشتوونەتە قەناعەتێک و ئێستا لە کورسی پەرلەمان دانیشتون. حەج مامۆسایەکی ئانی هەستمان کردێ بۆی کە شتێکی ناشرینی کردێ مثلا لە زیاد لە وتارەکەی زیاد لە حەدیث ڕۆژ کرد ئێمە وەکو ڕێز و احترام بۆی کە بینمان هەیە وەکو ئەندام زانینە بانک هێش کراوە لەسەر مینبەرەکانەوە بانگەشە بۆ کۆمەڵێک دەکەن خوڕافەتە و لەگەڵ تەنها خواپەرستی تێک ناکاتەوە. هەر کەسێک نوێژ ناکات هەر جارێک لەگەڵ خێزانەکەی بێ زینای کردووە مناڵەکانی مناڵی ناشەرعین هەر بەمەوە ناوەستێت ئەڵێت ئەبێت بە زۆر ئەو ژنەی لێ بسەندرێتەوە و بدرێت بە کەسێکی تر. تونڕەوێتی تێدا بەدی دەکرێت لە وتاری کۆمەڵێک مامۆستایانی ئاینی تەماشا دەکەین حەماسەتێکی زیاد هەڵچوونێکی زیادی تێدایە لەناو وتارێکی 50 دقیقەیشە دەقەونی وێک تەکفیرکردن جێگا بێتەوە. جاری وایە من بۆچونێک هەیە و گەیشتمەتە حاڵەت کە نەفس و شەیتان زەفەر بە مرۆڤ بات بە هەموو کەسێکی بات ئاساییە و دەڵێ کە چوو بۆ سەردانی پێغەمبەری خوا صلی الله علیه و پێغەمبەر لە قەبرەکەی و دەستی هێنایە دەرەوە تۆقەی لەگەڵ کرد. ئێمە عەقلیش قبوڵی نە قورئان و حەدیث. دوو جار بیر بکەرەوە دووشەممە کاتژمێر 7:30 لە NRT-ەوە پێشکەشتان دەکرێت.